Li ser pirsa konferansı navxuyên bi zava guran îro civata giştî ya bi zava guran dê civînê daye û wê rast parde dixwe arastayê civîna civata niştîmanî diket ku roja şembî biryara birêve biçe awayekî rasta xwe li ember me ku serekî bi zava guran bajarê Silêmaniyê biryar namix nûçegehan medgel me de wê zanyarên zêde li ser vê civînê bide dema biryardama te baş bî di cemtay nefermo نیادم کاتی تو بینرانی که نن باش کو بنوکی جواتی گشتی بزوتنوی گران لکاجمیر دوا بسر پرشتی رخری گشتی بزوتنوی گران برس ملی سید علی و سروکی جواتی گشتی بزوتنوی گرانو تای اندامان جواتی گشتی بزوتنوی گران دستی پی کردوا کو بنوکا بو دو امانجی سرکیا یک یک لوانه مسئله گفتو گوکانی پی کنانی حکومتا یک یکی تر لوانش پی کنان و راس پردنی لیجنگ نو خویکانی بزوتنوی گران بو دو امانج یک یک لوانه ئامادەکاریە بۆ هەڵبژاردنە ناوخۆیەکانی بزوتنەوەی گۆران ئەو کات بۆ بەستنی کۆنفرانسی نیشتمانی بزوتنەوەی گۆران کە بڕیا لە ساڵدا دواتر بەڕێوە بچێت دیارە ئەمە لە کۆبنەکانی ڕابردوودا گفتوگوێ لەبارەوە کراوە لە ڕاستیدا لەسەر تەوەری یەکەم ئەوە لە دوای زنجیرەی کۆبوونەوە دێت کە لە نێوان هێز و لایەنە سیاسیەکان بەڕێوە چوو بۆ مەسەلەی پێکهێنانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان خۆتان ئەزانن بەپێی درنجامەکانی هەڵبژاردنە پەرلەمانەکەی سی ئەیلولی ئەم ساڵ کە بەڕێوە چوو پارتی دیموکراتی کوردستان حزبی براوە دەبێت بۆ ڕاستپێردا و دەبێت بۆ پێکهێنانی کابینەی نوێی حکومەت ئەم سەردانی هێز و لایەنە سیاسیەکانی کردو بزووتنەوەی گۆڕان یەکێکە لەو هێزە سیاسیانەی کە بانگێش کراوە بۆ بەشداریکردن لە کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان و جیالەوەش لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو چەند هەفتەی ڕابردوودا زنجیرەی کۆبوونەوە بەڕێوە چووە دوێنێ یەکەمین کۆبوونەوەی ڕسمی مەسەلەی پێکهێنانی کابینەی نوێی حکومەت کرا ئەوەی بزووتنەوەی گۆڕان لەم کۆبوونەوەی باسی دەکات خۆتان زانن بە پێی پێڕەوی ناوخۆی بزووتنەوەی گۆڕان جڤاتی گشتی بزووتنەوەی گۆڕان جڤاتێکی ڕاوێژکاریە ئەمڕۆ ڕاپێژنیار سەرنجەکانیان لە چوارچێوە راپۆرتێکدا ئامادەکەن کە دژمێر دەی سەرلەبەیانی ڕۆژی شەمە جڤاتی نیشتیمانی بزووتنەوەی گۆڕان بۆ بڕیاردان لەسەر ئەمە کۆ بێتەوانێ بەڵام ئەم سەرنج و تێبین و پێشنیازانە ئەوەندەی ئێمە زانیاریمان هەبێت لە چوارچێوەیەکدا بێکە لە خولانەوەی بازنی خزمەتکردنی هاوڵاتیانە لە هەرێمی کوردستان چونکە بزووتنەوەی گۆڕان بە سێ کۆبوونەوەی ڕابردوو لەگەڵ پارتی دیموکراتی کوردستانە وەفدەکەی هەرچەندە بڕیار یەکلاکەرەوەی بۆ بەشداریکردن لە حکومەت نەدا و هێرشێتیەوە بۆ ئەم کۆبوونەوانە ناوخۆیانی خۆی بەڵام بۆ قسەکردنی لەسەر ئەم باسە یەکێک لەوانەی کە هەڵی بژاردوو ئەوەیە کە پاکێجەکانی ڕابردوی خۆی بەکاربێنێتەوە بۆ بەشداریکردن لە حکومەت کە لە نایەندا خزمەتکردنی ژیانی خەڵک و تێپەڕاندنی قەیرانی سیاسی و دارایی و ئیداریە لە هەرێمی کوردستان جامە ماوە تۆ سەرەوەی لە کۆبوونەوەکەی ئەمڕۆدا ئێمە ڕەنگە لە کاتژمارەکانی داهاتوو بزانی پێشنیازەکانی جڤاتی گشتی بۆ چۆنیەتی ئەگەری بەشداریکردنی بزووتنەوەی گۆڕان لە حکومەتی داهاتوودا چییە بێت و پێشنیازی دیکەیان چییە بێت ئەگەر ئەم یەکێک لەم بژاردانە سەری نەگر و جیالەوەش مەسەلەی ئامادەکاریەکان بۆ پێکهێنانی ئەو لیژنانەی کە ڕاست پێدراون کە ئامادەکاری کەن بۆ هەڵبژاردنی ناوخۆی بزووتنەوەی گۆڕان هەرچەندە بەهۆی دۆخی سیاسیەوە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا هەڵبژاردنی ناوخۆیەکانی بزووتنەوەی گۆڕان دوو ساڵیان نەکرا بەڵام ساڵی ڕابردوو هەڵبژاردنی خانەی ڕاپەڕاندن و ڕێخەری گشتی کرا ئەم خولە ئەتاو 25 حوتی 2019 دەخایەنێت بۆیە ئێستا لە ئێستا و ئامادەکاری دەکرێت کە بە پێی پەیڕەوی ناوخۆ پێویست هەڵبژاردنی ناوخۆیەکانی بزووتنەوەی گۆڕان بۆ بازنە و ڕیاڵە و ئەنجومەن و قەزاکان بکرێت دواتر بەستنی کۆنفرانسی نیشتیمانیە کە بە دووەمین کۆنفرانسی نیشتیمانی بزووتنەوەی گۆڕانە کە لای حزبەکانی تر پێی دەوترێت کۆنگرا لێرەش پەیڕۆ و پرۆگرام و بەرنامەی سیاسی و هەموو ئەجەندای سیاسیانەی بزووتنەوەی گۆڕان لەسەری دروست بوو پێکهاتووە پێداچوونەوەی پێدا دەکرێت زانیاری زیاتر لە گەشتی داهاتوودا لەسەر زاری سکەرۆکی جڤاتی گشتی دەبیسین بۆ وێ بزانین کە کۆبوونەوەکەی جڤاتی گشتی سەرنج و پێشنیاز و تێبینێکی تایە بۆ جڤاتی نیشتیمانی کە بڕیار ڕۆژ شەمە کۆبنەوە بریارنامەک نوچەگیانەکەێنن گەلەک سپاس کۆپاوەکی ڕاستەوخۆ لە باجیری سلێمانی گەنمە دەبێت تەماشابان